سڵاو بینەرانی ئازیز، بە خۆشحاڵیەوە لە ئەڵقەیەکی تازەی پڕۆگرامی باشترین لەگەڵتانین، بە خۆشحاڵیەوە ئەمڕۆ لەگەڵ ئەو هەموو منداڵە ئازیزە کە لێرە لەگەڵمانن، بابەتەکەمان ئامادەکاریە بۆ مانگی ڕەمەزانی پیرۆز، بزانین منداڵەکان ئەمڕۆ فێری چ شتێک دەبن و بەیەکەوە گفتوگۆ لەسەر چی شتێک دەکەن. چۆنن؟ ئەی ئێوە چۆنن؟ زۆر باشە هەر باش بن. دەمەوێت یەکەم جار پرسیاری ئەوەتان لێ بکەم ئایا چاوەڕێی مانگی ڕەمەزانن؟ باشە چاوەڕێی مانگی ڕەمەزانی؟ پێت وایە مانگێکی خۆش دەبێت و باش دەبێ؟ زۆر باشە دەست خۆش بێ. چاوەڕێی مانگی ڕەمەزانی؟ لە ماڵەوە باسیان کردو مانگی ڕەمەزان خەریکە دێت و نزیکە؟ ئامادەکاری دەکەن؟ زۆر. زۆر باشە دەستت خۆش بێ. ئەی تۆ ئامادەی؟ بەڵێ. پێت وایە مانگی ڕەمەزان مانگێک دەبێ کە فێری شتی زۆر باش دەبین؟ بەڵێ. دەستت خۆش بێ. ئەی تۆ ئامادەی؟ بەڵێ. مانگی ڕەمەزان مانگێکە جیاواز لە مانگەکانی تر وانییە؟ بەڵێ. باشە دەستت خۆش بێ. خۆ هەمووی دەیان گوت بەڵێ بەڵێ خۆ ئێوە نابێ بڵێن دەبێ قسەمان بۆ بکەن باشە؟ چۆنی؟ باش. ناوت چییە؟ میراف. میراف؟ ئا. برێ بڵێ بەڵێ. بەڵێ. ئەها وتی بەڵێ. نەوان گوتی نابێ بڵێ بەڵێ. باشە میراف خان ئامادەی بۆ مانگی ڕەمەزان؟ بەڵێ. زۆر باشە وتی بەڵێ دیسان. باشە. کاکە کاوە چۆنی؟ باشم. ناوت کاوەیە؟ بەڵێ. دیسان وتی بەڵێ. باشە. ئامادەی بۆ مانگی ڕەمەزان؟ بەڵێ. مانگێکی خۆش دەبێ؟ بەڵێ. باشە ئەی تۆ ئامادەی؟ بەڵێ. ئەی دایان گوت بەڵێ. زۆر باشە. ئێمە ئێمە سەرەتا هەندێک پرسیار لە یەکتر دەکەین و گفتوگۆشی لەسەر دەکەین بزانین ئایا چۆن خۆمان بۆ مانگی ڕەمەزان ئامادە بکەین لە بەرۆی مانگی ڕەمەزان نزیکە و پێویستە بە زۆر زۆر سەرکەوتووی تێپەڕێنین باشە یەکەم جار تیروپشکێک دەکەین بزانین ئەو پرسیارانەی لە بەردەمتانە ناوی کامەتان دەردەچێ ناوی دوو کەس هەڵدەبژێرین ئەو دوو کەسە لەو دووە دانەیەک هەڵدەبژێرن پرسیارەکە هەرچی بوو بەیەکەوە وەڵامی دەدەینەوە لێرە نیشانی دەدەین باشە بزانین یەکەم کەس چێ دەردەچێت با بیبینین بەیەکەوە یەکەم کەس ئیناز خان باشە با چەپڵەیەکی بۆ لێدەین خۆش ئەی دووەم کەس دووەم کەس دووەم کەسیش میراڤ زۆر باشە با چەپڵەیەکی بۆ لێدەین ئیناز خان دانەیەک بەدڵی خۆت هەڵبژێرە بیخوێنەوە باشە با مایکەکەت پێ بدەم دەقێک با مایکەکەت پێ بدەم فەرموو بیخوێنەوە دەنگی بەڕێز دەنگی بەرز و بەرز و داواکاری زۆر کارێکی باشە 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 مەبەستی ئەوەیە دەڵێ لە ناو مانگی ڕەمەزان دەنگی زۆر بەرز و داواکاری زۆر لە دایک و باوکمان کارێکی باشە یان کارێکی باش نییە؟ لە کاتێکدا ئەوان کە بەڕۆژوون و بێ تاقەتن و تۆزێک ماندوون لە چاو ڕۆژەکانی تر. نەخێر نابی بێزاریان بکەین. ئەبێ کارێکی ئەبێ چۆن بین بەرامبەریان داواکاریمان چی لێ بکەین کەمتر بکەینەوە یان. دەبی کەم بکەین وە بی توڕە نەبن لەمە. باشە ئەی دەنگمان چی لێ بکەین دەنگمان. دەنگمان کەم بکەینەوە. باشە ئەوە یارمەتی دەدەی دەبێت دەنگیان چ لێ بکەن دە یارمەتی بدە یارمەتی بدە. دەنگێ دەنگیان چ لێ بکەن نزم بکەنەوە زۆر باشە وەرە ئیناس خان وەرە ئێرە زۆر باشە ئیناس خان نا با لای خۆی بێ ئیناس لێرە وەستاوە باوکشی لە ماڵەوە خەریکی ئیش و کارەکانیەتی باشە ئیناس دەیەوێ بانگی من بکات بزانم چۆن بانگی من دەکات ئیناس بزانم چۆن بانگی من دەکەی بە دەنگێکی زۆر زۆر بەرز یان بە دەنگێکی نزم لە بەرۆی من بە ڕۆژوم باشە چۆن بانگی من دەکەی بابە یڵە بزانم چۆن بانگم دەکەی و خەریکی ئیش و کارەکان بابە بێزەحمەت دێ ئێرە؟ بینیتان؟ بینیتان؟ ئەرێ گوتی بابە هاواری کرد؟ ئەی چۆن بانگی کردم چۆن؟ بابە دێ ئێرە یانی یەکەم جار ڕوخسەتی وەرگرت و دەنگیشی نزم بوو زۆر باشە کارێکی باشی کرد یان هەڵە؟ باش بوو زۆر باشە ئەم جارە هاوار بکە ئەم جارە دەنگێکی زۆر زۆر بەرز هاوار کە بزانین ناشیرنە دەنگێکی تیژ من بە ڕۆژووم پێتان وایە کارێکی باشە؟ لەبەر چی؟ لەبەر ئەوەی کاتێک من بە ڕۆژوو دەبم ڕەنگە زۆر زۆر لە چاو ڕۆژەکانی تر بێتاقەتر بم و پێویستم بە پشووی زیاتر بێ بەڵام ئەگەر بێت و کچەکە. بە دەنگێکی بەرز هاوار بکا بەسەرم ڕەنگە زۆر زۆر بێتاقەتم و کارێکی هەڵەش بێ وانە باشە ئامادەن بۆ پرسیاری دووەم؟ کە میراڤ خان هەڵی دەبژێرێ دەست خۆشی ناس با چەپڵەیەکی بۆ لێ دەین فەرموو فەرموو مانگی ڕەمەزان مانگی ڕەمەزان ڕەوا واتە ڕەوا واتە ئازاردانی خەڵکانی تر میراڤ مانگی ڕەمەزان یانی ئێمە لە مانگی ڕم با مایکەکە لەلا بێ میراڤ مانگی ڕەمەزان دەستی پێکرد دەبێت خەڵکی تر ئازار بدەین پێت وایە کارێکی باشە دەبێت چۆن دەبێت چۆن چۆن قسەیان لەگەڵ بکەین نەخێر بە جوانی قسەیان لەگەڵ بکەن یان ئازاریان بدەین و ماندویان بکەین بە جوانی باشە هاوڕێکانت بە ڕۆژون و ئەوانیش بە ڕۆژون پێت وایە کارێکی باشە کە ئازاریان بدەی و لە کاتی یاریکردن بێتاقەتیان بکەی یان کاتێک ئەوان وانەیەک دەخوێنن زۆر بچیتە لایان؟ نەخێر. باشە ئیدی دەبێت چی بکەین؟ دەبێت بە ئەوانە قسەی مەکەن لەبەر. لەبەر ئەوەی بەڕۆژوون. ئا. زۆر باشە بەڵێ. وەرە ئێرە جانی من وەرە ئێرە میراڤ. ئێمە لەگەڵ هاوڕێکە لەگەڵ هاوڕێکانت وا دانیشتووم قسە دەکەم یان یارییەک شتێک دەکەم. بزانم چۆن دێ لامان یەکەم جار بێزارمان بکات بڵێ دێی ئەوە منیش دێمە لاتان خۆت بەمەدا بکێشە باشە یەک دوو سێ بەڵێ خۆت بە ئێمەدا بکێشە دەی بن با یاریەکە بکەم و دەی با وەرە با یاری بکەم با بڕۆین با بڕۆین وەرە وازمان لێ بێن جار یاریەکە دەکەین دەوەرە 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 با یاریکە okay دە با یاریەکە بکەین ببینە واتا چی واتا ئێمە ئازار دەدا لە کاتێکدا ئێمە بێتاقەتین و بەڕۆژین بەڕۆژوین پێویستە تۆزێک لە بەرامبەر کاتەکانی تر کەمتر یاری بکەین و کاتێک حەزمان کرد یاری بکەین یان بەشداری شتێک بکەین چۆن بین بە ئارامی داوای بکەین دەنگیشمان نزمتر بێ لە جاران باشە هەر بژی دیبات هەر بژی دەست خۆش بێت کات چەپڵەیەکی بۆ لێ بدەن ئەم جارە ئەم جارە بزانی نۆرەی چێ ئەم جارە نۆرەی من نەبێ نۆرەی منە تی بەڵێ وتت بەڵێ وتمان بەڵێ باشە ئەم جارە بزانین نۆرەی چێە با بێکەوە سەیری بکەین ئەناس با سەپڵەیەکی بۆ لێ دەین باشە ئەنەس لەوێ بە باشە جانی من ئەوەی تر بزانین چێە دیسانەوە با سەیری بکەین ئارمان هەر بژی باشە لە هەردوو گروپ دەرچوون لە ئەنەسەوە دەست پێ دەکەین کاکە ئەنەس کامەیان بوو ئەوەی کە یەکەم جار هەڵیان گرت ئەویان بوو کەواتە ئێستا ئەوان هەڵدەگرین بیخوێنەوە بزانین باسی چی دەکات مانگی ڕەمەزان واتە ئازاردانی خەڵکانی تر ئەوە دوو پرسیارەکەمان دووبارە بوو کەواتە ئەوان هەوە جانیم باش ئەوان هەوە دەست خۆش بێ لەو ئەو کەسانەی بە ڕۆژوو دەبن پێویستە بێزاریان بکەین ئا چێ دەزانێ مەبەستی چییە ئەو کەسانەی بە ڕۆژوو دەبن پێویستە بێزاریان بکەین یاڵا چێ چێ پێم دەڵێت یاڵا نەخێر ئەی پێویستە چیان لێ بکەین یارمەتیان دەین یارمەتیان بدەین ئێستا یەکێک لە پرسیارەکانیش ئەو بابەتەی تێدایە چۆن یارمەتیان بدەین چێ پێم دەڵێت چ شتێک یارمەتیان بدەین لە چ شتێک لە چی شتێک لە ماڵەوە بە تایبەت لە ماڵەوە یاڵا ئیشیان لەگەڵ. ئیش کردن کارکردن لە ماڵەوە چ ئیشێک هەیە لە ماڵەوە بیکەین ڵە با ئەو گروپەش بەشدار بێ کاوە ئینا ئەنەس چ ئیشێک؟ چ ئیشێک یارمەتی دایکت. یارمەتی دایکمان دایکمان چ ئیشێکی هەیە بۆ نمونە کاتی ئێوارە کاتی نان خواردن و ڕۆژوو شکاندن چ ئیشێک هەیە کە بتوانین یارمەتی بدەین؟ یانی قاپی دەشوا دەبی یارمەتی بدەی. باشە ئەی لە کاتی ئامادەکردنی نان خواردنەکە؟ دەبی بچی سفرە داخەیەوە. سفرەکە ڕابخەین باشە. جا بچی شتەکانی بینی. زۆر باشە چی و چی دێنی بۆ نمونە باشە با پرسیارەکە لەوانی تر بکەم کێ بەشداری نەکردوە ها چۆن سەیرم دەگانی ها من بەشداریم کردووە بەشداریشی نەکردووە ناوی چی بوو لاڤەخان لاڤەخان دەڵێ دەبێ لە نان خواردن لە کاتی نان خواردن یارمەتی دایکمان بدەین لە چی شتێک بۆ نە چی شتێک بێنیە سەر سفرەکە یەکەم دانە قابدانان چ شتێک زۆر دەخورێتەوە ئاو زۆر دەخورێتەوە باشە خەڵک ڕۆژوو بەچی دەشکێنێ؟ قەسپ. زۆر باشە ئەی ئاوەکە بە چی بخۆینەوە؟ بە پەرداخ. پەرداخ یارمەتی دەدەی دەست خۆش ها یارمەتی هاوڕێیەکەی خۆی دەدا باشە زۆر شت هەیە کە بتوانین بیهێنینە سەر سفرەکە بۆ ئەوەی یارمەتی دایک و باوکمان بدەین بۆ ئەوەی هەندێک لە ئەرک و زەحمەتی ئەوان کەمتر بکەینەوە ڕەنگە ئەوان بەهۆی کارە زۆرەکانی ڕۆژانە بێتاقەت بن و ماندوو بن لە کاتی نانخواردن زۆر زۆر پێویستە لە ئامادەکردنی خواردنەکە ئێمە یارمەتیان بدەین لە قاپدانان چێشتدانان چێشتەکەت نەگوت لاڤە باشە قاپەکەمان دانا و پەرداخەکەمان دانا و قەسپەکەمان دانا هەموو شتێکمان دانا بەڵام ئاوەکەشمان دانا بەڵام کە چێشتەکە دانرا سوودی چییە سفرەکەشمان دانا سوودی چیە چێشتەکەی لێ نەبوو گرینگە سەر فەرشەکەشمان دانا سەر فەرشەکەشمان مەبەستی ئەوەیە چێشتەکە لەناو مەنجەڵێکی گەرمە، زۆر ئاگەدار بن کە ڕەنگە دەستمان پێی بکەوێت بسووتێن یان بڕژێت یان شتێک، لەوەیان دەتوانین بۆ نموونە بکشێینەوە یارمەتی دایک و باوکمان دایکمان نەدەین خوشکە گەورەکانمان، گرنگە لە شتە سادەکانی تر یارمەتیان بدەین لە هەمووی ئاسانتر ئەها لەوانە کە دەمانخوێن ژمارە یەک چی بوو پێش نانخوارد دەست شوشتن ئەی ژمارە دوو چی بوو ها چیمان دەکرد سفرە دا ئەی ژمارە سێ چی بوو ژمارە سێ بسم الله باشە ژمارە چوار چی بوو ئەی با گروپەش قسە بکە ژمارە چوار چی بوو چوار ژمارە چوار کە بسم اللهمان کرد و نانمان خۆش ژمارە چوار چی بوو چوار یاڵا ئارمان. سفرەی هەڵدەخەی. سفرەی سفرەی نا پێش پێش سفرە هەڵگرتنەکە شتێکی کێیە پێش سفرە هەڵ ئەها شتێک دەڵێن شتێک دەڵێن دوای ئەوەی کە نانمان خوارد ئاسانە بە ئەوان بڵێن باشە جانی من بە ئەوان بڵێن دوای ئێوە پێش دەشوشتن ها کە لەسەر ناخواردنەکە گوتمان بسمیلا و نانمان خوارد چی دەکەین دەڵێن چی؟ الحمدللە چی بە ئەو کەسەش دەڵێن کە ها نانەکەی ئامادە کردووە دەستت دەی ئەوە تەوا دەزانێ دەستت یا لە یارمەتی یارمەتی بڵێ دەستت باشە دەستت دەستت خۆش بێ چێ باشە هەر بژی دەست خۆش بێ چێ کاوە دەست خۆش بێ چێ چێ نانەکە ئامادە دەکا دایە دایە چێ دایە جان دێ بڵێ دەست خۆش بێ دایە جان دێ بڵێ دەست خۆش بێ دایە جان دەست خۆش بێ دایە هەر بژی زۆر باشە با چەپڵەیەک لێ دەین زۆر زۆر باشە گرینگە ئێمە وانەیەشمان خوێندووە گرینگە پێشەوەی نان بخۆین لە مانگی ڕەمەزان ئەو کارە سەرەکیانەی ڕۆژانەمان لەبیر نەکەین بۆ نمونە یەکەم شت چی بوو لە کات پێشەوەی نان بخۆین دەستمان چی لێ دەکەین دەست شۆردن دووەم سفرە ڕاخستن سێمینیان بسمیلا کردن چوارەمینیان الحمدلله الحمدلله بەبێت نابێ دەستت خۆش بێ دایە گیان باش پێنجەمینیان ئەو ئەی ئەو گروپە و گروپەش دەبێ بەشدار بێ پێنجەمینیان چی بوو پێنجەمینە دوای الحمدلله کردن دەی دەست خۆش بێ دایە. دەست خۆش بی دایە جان دوای دەست خۆشی دەچین دەستمان چ لێ دەکەین دەشۆین. دەشۆین باشە دەست خۆش پێش دەست شۆردن سفرەی هەردەگرین. بزانین لاڤە سفرەی هەڵدەگرین. سفرەی هەڵدەگرین ئەنگۆ ئێوەش پێتان وایە سفرە هەڵدەگرین بەڵێ. باشە سفرە هەڵگرتن قاپەکان و سفرەکان هەڵدەگرین کەوایە زۆر گرینگە لە مانگی ڕەمەزان کارە سەرەکیەکانی ڕۆژانەی خۆمان لەبیر نەچێت گرنگیشە کە هاوڕێکانیشمان فێر بکەین باشە okay ئێستا دەچینە سەر بابەتێکی تر و بەردەوام دەبین باشە okay ئامادەن لایکێک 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 چی ئامادەیە ئامادەن ئێوەش ئامادەن باشە ئێستا ئێمە یاریەکمان هەیە بەیەکەوە یاریەکە پشت بە خێرایی قسەکردن دەبەستێ ئاگاتان لێبێ باشە زۆر باشە یەکەم جار لاڤەخان شتێک دەڵێ بە هەڵە ئەویش دەبێ ڕاستی بکاتەوە بە خێرایی باشە دانە دانە کامەتان زووتر وەڵامتان داوە کێشە نییە بەس دەستان بەرزکەنەوە باشە لاڤەخان شتێکم پێ بڵێ کە لە مانگی ڕەمەزان هەڵەیە نابێ بیکەین خێرا نابێ قسەی بکەین. نابێ زۆر قسە بکەین لە ماڵەوە دەنگێکی بەرز وانە؟ بەڵێ. بە دەنگی بەرز دەڵێ دەبێ بە دەنگی بەرز نابێ بە دەنگی بەرز قسە بکەین ئەی دەبێ چی بکەین؟ یاڵا یەکێک پێم بڵێ. سەبر. دەبێ بە دەنگی نزم زۆر باشە چەپڵە خێرا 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 زۆر باشە. پرسیاری دووەم یاڵا شتێکی ترم پێ بڵێ هەڵە بێ لە مانگی ڕەمەزان هەڵە. نابی. کێشە دروست کەین. کێشە دروست کردن دەبێ دەڵێ نابێ کێشە دروست کەین یەڵا کەسێک پێم بڵێ ئەی دەبێ چی بکەین؟ چی بکەین لە کاتی یاری کردن لە کاتی دانیشتن لە ماڵەوە لە کاتی وانە خوێندن دەبێت چۆن وانەکە بخوێن کێشە دروستکەن یان چی بکەین خێرا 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 کاوە پێم بڵێ بێ باشە بوانەمان بخوێنین باشە هەر شتێکی ویش داکت باشە ئەبێ بە قسەی بکەیتن نابێ زۆر زۆر بقیژێنیت. زۆر باشە هەر بژی با چەپڵەیەکیان بۆ لێدەین زۆر باشە دێینەوە ئێرە هەڵەیەکی ترمان پێ بڵێ لە مانگی ڕەمەزان. قاپەکان لەگەڵ داکت نەیشۆین. قاپەکان لەگەڵ داکمان نەشۆین و یارمەتیان نەدەین لەسەر سفرە. ئارمەند ئەوە زۆر زۆر ئاسانە. ئارمەند بوو؟ هەڵە نەبوو؟ ئاوە جانم. نابێ قاپەکان دەی لۆ داک و باوک لە داکت بۆ دایکمان بشۆین باشە قاپەکان بۆ دایکمان بشۆین با چەپڵەیەکیان بۆ لێدەین دەست خۆش کۆتا هەڵە یەڵا. دەبی لەگە داک و بابت یارمەتی داک و بابت بدەی. باشە یارمەتی دایک و باوکمان بدەین ئەڵێ یارمەتی دایک و باوکمان بدەین ئەوان شتێکی ڕاست دەڵێن ئەی هەڵەکەی چییە چ شتێک هەڵەیە بەرامبەر دایک و باوکمان ئەوان دەڵێن دەبێ یارمەتیان بدەین ئەی چ شتێک هەڵەیە ئەگەر چی نەکەین یارمەتیان نەدەین یارمەتی بدەین. باشە یارمەتی بدەین ڕاستە ئەی هەڵەکەی چییە؟ یارمەتیان قاپی بشۆن نانا ئەو دەڵێ یارمەتیان بدەین ڕاستە ئەی هەڵەکەی چییە ئەگەر یارمەتیان نە نەدەین ئەگە یارمەتیان نەدەین کارێکی باشیان خراپە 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 بڵێ کەواتە یارمەتیان نەدەین زۆر باشە بات قسە دەڵێ قسە دەکەی فەرموو نا دەبی لەگە داک و بابت ئەگەر یارمەتیان نەدەی بەڵێ دەبی یارمەتیان بدەیت یارمەتیان بدەی. باشە زۆر باشە دەبێ یارمەتیان بدەین دەڵێ هەڵەیە پێویستە یارمەتیان بدەین با چەپڵەیەک بۆ ئەوانیش لێ بدەین زۆر باشە ئێستا من مایکەکەم لێرە دانا دەمەوێ شتێکی ترتان پێ بڵێم لە یەکەم دانەمان یەک دانەمان مابوو چی ئەوەیان مابوو دەنگی بەرز و داواکاری زۆر کارێکی باشە وتمان هەڵەیە باشە ئەویان چ نووسراوە پێویستە لە مانگی ڕەمەزان بیرمان بێتەوە کە ئێمە نیعمەتێکی زۆر زۆرمان هەیە چێ بیری ماوە نیعمەتەکان چی بوو ئەو گروپە بە بیریان ماوە ئەی ئێوە بیرتان ماوە نیعمەتەکانی ژیانی خۆمان ها بۆ نمونە چیمان هەیە لە ژیانمان ئەوەی لە ماڵەوە هەمانە ها سەیری دەستی من کەن باشە با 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 قسە بکەن چی چیمان هەیە؟ خواردن. چی ترمان هەیە نیعمەتەکان؟ ڕۆژی بگری. ڕۆژوو گرتن باشە نیعمەتەکان چییە؟ چی شتێکی ترمان هەیە لە ماڵەوە لە ماڵەوە فەرموو. دەبێ بخوێنین. خوێندن نیعمەتێکمان هەیە کە دەتوانین بخوێنین چی تر؟ دەبێ قاپی بشۆین. باشە کەواتە دایک و باوکمان هەیە دەتوانین پەیوەندی پەیوەندیان لەگەڵ ببەستین و بە دەنگی بەرز نابی. باشە کەواتە مادەم دایک و باوکمان هەیە و خێزانمان هەیە لە ماڵەوە پێویستە بە جوانی مامەڵەیان لەگەڵ بکەین نیعمەتێکی تر لە جەستەمان چی و چیمان هەیە لە جەستەمان ئەها سەیری من کەن ئەها سەیری ئەها سەیری ئەها ئەمن چی بەکاردێنم ئێستا لەسەر چی وەستاوم لاڤە خان پێ پێ چی ترمان هەیە چاو چاو چی تر دەستمان هەیە چی تر سەر سەریشمان هەیە نیعمەتەکان چی ترمان هەیە دەمیشمان هەیە باشە چی تر چاویشمان هەیە گوێشمان هەیە زگیشمان هەیە چی تریش؟ لوت. لوتیشمان هەیە بۆچی لوت بۆ چیە؟ کێ دەزانێ؟ ئەها وها دەکرد یا لا بۆ هەناسە. بۆ هەناسەدان ئەی دەم بۆ چیە دەم ددانەکانمان ددانەکانمان بۆ خواردنی بخۆ. بۆ خواردنەکان چی لێ بکەین گەورەی بکەین یا وردی بکەین بۆ ئەگەر ئەگەر بە ئەوەی بیخۆن یەکسەر لە گەرومان چی لێ دێت ینی لێرە دەمێنێتەوە و ڕەنگە تووشی حاڵەتێکی نەخوازراو بین ئەی لە ڕێگەی ددانەکانمان چی لێ دەکەین ورد وردی دەکەین کەواتەوەش نیعمەتێکی خوای گەورە ئەی چی ترمان هەیە زمان بۆچی بەکاردێ بۆی ئازار قسەی نەشیاوی پێ بکەین لەگەڵ هاوڕێکانمان یان بۆچی قسەی چۆن یاڵا زمان زمان بۆچی بەکاردێ قسەی نەشیاوی پێ بکەین یان قسەی باش و قسەی باش. زۆر باشە هەر بژی. زمان بۆچی بەکاردێ کێ پێمان دەڵێ زمان بۆ قسەی نەشیاو ئازاردانی هاوڕێکانمان دڵ شکاندن یان یان چ شتێک؟ قسەی باش. قسەی باش زۆر باشە شتێکی تر دەڵێ؟ دڵخۆشکردنی هاوڕێکانمان چی تریش؟ بیری لێ بکەوە دەی جانی من. دەبی ئەگە لەگە لەگە برادەرەکان ئەگە پاسکیل پێ بوو بیان دێ. زۆر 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 باشە هەر بژی. دەڵێ جانی من دەڵێ؟ زمان. گەمەی لەگە برادەرەکان بە جوانی ڕەفتاری قسەیان لەگەڵ بکەین هەر بژی زۆر زۆر باشە کەواتە ئێز ئێمە کۆمەڵێک نیعمەتمان هەیە لە ژیانی خۆمان دەبێ زۆر زۆر سوپاسی خوای گەورە بکەین کە ئەو نیعمەتانەمان هەیە مانگی ڕەمەزانیش ئەوەمان بیردێنێتەوە کە پێویستە سوپاسگوزاری خودا بین و هەروەها ڕێز لەو کەسانە بگرین کە توانای کڕینی خواردن و کەلوپەلیان نییە مانگی ڕەمەزان فێری ئەوەمان دەکا سەبرگر بین ئارامگر بین بەرامبەر خەڵک نەرمونیان بین ڕێز لەو کەسانە بگرین کە توانای کردنی کۆمەڵێک شتیان نییە و لەگەڵ دەوروبەریشمان زۆر زۆر باش بین. کۆتا خاڵ کە دەمەوێت باسی بکەم لەگەڵ ئێوە نووسراوە یارمەتیدانی خێزانەکانمان لە ماڵەوە کارێکی باشە کارێکی باشە بێگومان با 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 من ئەوەیان باس کەم با من ئەوەیان باس کەم کاتێک لە ماڵەوە دەبین ڕەنگە هەندێک بە خوێندن سەرقاڵ بین هەندێکیش بە یاریکردن یان هەر شتێک و هەروەها گرینگە ئێمە ببینین کاتێک کە نزیکی ئێوارەیە دایکمان یان باوکمان زۆر ماندوو دەبێ بۆیە کە ئێوارە خوانێکی جوان و ڕازاوەمان هەبێ ئەبێ ئێمە سەیریان بکەین و پاڵ دێنەوە دەی ئەوەش بابێ دەی ئەوەش بابێ نەخێر لە دایکمان دەپرسین ئەرێ چیمان دەوێت دەچینە لای باوکمان پێویستت بە هیچ نییە دەڕۆینە لای خوشک و براکانم من بڕۆم لە جیاتی تۆ ئەو شتە بێنم ئەمڕۆ ها بۆ ئەوەی یارمەتیان بدەین ئەرکی ئەوانیش کەمتر بکەینەوە باشە کەس هیچی تری نییە بڵێن پرسیاری تر هەیە؟ بیری لێ ناکەنەوە؟ یاڵا پرسیارێک هەیە فەرموو. ئەم خوشکە گەمەیە گچکە گچکە لە خۆم گچکە درە دەر داکم پێی دەرێ بڕۆ شتێ بینە دەرێ ئیلا بیلا دەبی ئەنەس بڕوا. ئۆ یانی یانی بۆ خۆی ناکە داوە لە تو دەکات جا زۆر گرینگە ئێمە خۆمان کارەکانی خۆمان بکەین و نەیخەینە سەر شانی خوشک و براکانی ترمان کۆتا پرسیاریش پرسیار نەبوو یانی قسەی ڕای خۆی دەردەبڕێت بیری لێ دەکەیەوە یاڵە بیری لێ بکەوە یاڵە بیری لێ دەکەیەوە بیر لێ کردەوە یاڵە فەرموو داکە گوتی شتێکی بینە دەی بە قسەی بکەی باشە داک و بابت بڕۆ بینە بخۆ هەر بژی زۆر زۆر باشە گرینگە کە دایک و باوکمان داوای شتێکمان لێ دەکا بە گوێیان بکەین ئەبە ئەگە داکمان بڕۆ بە ئێمە برێ بڕۆ شتێک بینە دەڕۆم دەینێ. هەر بژی زۆر باشە گەر داوای شتێکمان لێ بکات دەبێ بیهێنین کۆتا کۆتا شتمان پێ دەڵێ. نابی بەس برێ دەرێ برێی دا بێ زەحمەت دەتان بچم ئەوی بینم. ئافەرین دەبێ بێ زەحمەتیش بەکار بێنین زۆر زۆر باشە من زۆر خۆشحاڵ بووم ئەمڕۆ لەگەڵتان زۆر زۆر دڵم خۆش بوو بە هیوای ئەوەی کە ئێوەش هاوڕێکانتان فێر بکەن و هەروەها بینەرانی ئازیزیش سوودیان لە بەرنامەکە و پڕۆگرامەکە وەرگرت بێت ئێوە دڵخۆش بوون ئەمڕۆ؟ فێری کۆمەڵێک شتی باش بوون؟ زۆر باشە. کەوایە منیش با هەندێک ڕێنمایی بە دایک و باوکە ئازیزەکان بدەم لەبەرئەوەی بینەری پڕۆگرامەکەمانن با کۆتا قسەی خۆمیان بۆ بکەم. بینەرانی ئازیز دەمەوێ یەک دوو خاڵی کورت ڕێنمایی بدەم بە ئێوەی بەڕێز بۆ ئەوەی ڕێنمایی دایک و باوکەکانیش بکەین و سوود لە بەرنامەکەمان وەربگرن بۆ ئەمڕۆ منداڵە ئازیزەکان فێری ئەوە بوون لە مانگی ڕەمەزان چۆن ئامادەکاری بکەن و مانگی ڕەمەزان فێری چ شتێکمان دەکا. گرنگە ئێوە لە مانگی ڕەمەزان بە پێی تەمەنی منداڵەکە کە چ شێوازێکی پەروەردەتان بۆ منداڵەکە گونجاندووە و بۆتان ڕەخساندووە و هەروەها داوای چ جۆرە پەروەردەیەکی لێ دەکەن و لەسەر ئەو جۆرە پەروەردەکردنە بەردەوامن لە مانگی ڕەمەزان ئاگەداری ئەوە بن کە پێویستە لە مانگی ڕەمەزان چۆن مامەڵە لەگەڵ ئەو منداڵە بکەن، شێوازی مامەڵەکردنتان بگۆڕن، لەبەرئەوەی مانگی ڕەمەزان مانگێکە کە دەتوانی کۆمەڵێک شت فێری منداڵەکەت بکەی، یەکێک لەوانە سەبرگرتن، ئارامگرتن، تێگەیشتن لەو خەڵکانەی کە توانای مادییان باش نییە و ڕێزگرتن لەو کەسانەی کە لە دەوروبەرمان لەگەڵمان دەژین، هەروەها ئەو کەسانەی کە لە ژیانمان لەگەڵمانن پێویستە بە شێوازێک قسەیان لەگەڵ بکەین و مامەڵەیان لەگەڵ بکەین کە لەگەڵیان بگونجێت و پڕ بێت لە ڕێز و لە میهرەبانی و لە خۆشەویستی. هەروەها بۆ بابەتی بەڕۆژووبوون گرینگە کە دایک و باوکان بزانن منداڵەکانیان لە چ تەمەنێک دەتوانن بەڕۆژوو بن و ئەمە دەگەڕێتەوە بۆ پەروەردەی ئەو ماڵە و ئەو خێزانە دەربارەی منداڵەکەی خۆیان. گرینگە دایک و باوکان زۆری لە منداڵەکانیان نەکەن بۆ ئەو کارانەی کە ڕۆژانە وەکو پێشتر دەیانکرد، ڕەنگە لە مانگی ڕەمەزان ئەگەر بەڕۆژوو بن توانایان کەمتر ببێتەوە و توانای پێشتریان نەمێنێ. گرینگە دایک و باوکان لێیان تێبگەن و هەروەها هاوکاریان بکەن. بینەرانی ئازیز بەم شێوازە دێینە کۆتایی پڕۆگرامەکەمان، تاوەکو ئەڵقەی داهاتوو بە خواتان دەسپێرین و خواتان لەگەڵ.